یادێک لە ئەستێرە درەشااوەکانی بزوتتنەوەی کومونیستی لە ڕۆژانی تاریکی نیوەی ئەوەڵی مانگی خەرمانان. نیوەی یەکەمی مانگی خەرمانان لە مێژووی بزوتنەوەی کممونیستی ئێران و بزوتنەوەی شۆڕشکێڕی کوردستان وە گڕۆژانێکی خوێناوی یادی لێدەکرێت. ئەوەها ڕۆژانێکدا بوو کە کوشتداری بە کۆمەڵی کومونیستەکان لە زیندانەکانی کۆماری اسلامی دەستی پێکرد. کوشداریی بەندککرانی سیاسی، لە مانگی گەلااوێژدا بەئعدامی بە کۆمەڵی ئەندامان و لایەنگرانی سازمانی مجااهینی خەڵلق دەستی پێکرد و دواتر لە نیوەی یەکەمی مانگی خەرمانان جایەتکارانی کۆماری اسلامی دەستیاندایە کوشتاری چەپ و کومویستەکان دوای ئەوەیکە کومۆی مەرگ ڕاپۆرتی ئەنجامیجنەنایەتی مانگی گەلااوێژیگەیان دەخمەینی فتوای کوشتاری کممونیستەکانیشیان لەلایەن خومەینی و پێدراو بەم جۆرە کەوتەگیانی ئینسانە ئازادی خوازەکان و کەسانێک کە دڵیان بۆ ئامانجە بەرزەکانی ڕزگاری مرۆوی چە ساوەستەم لێکرااو لێدەدا. لە ڕۆژانی ڕەشی نیوەی ئەوەڵی مانگی خەرماناندابوو کە هەزاران بند کراوی خەباتکار و خۆراگەرعدامکران بەڵام. بۆ ساتێکیش پشتیان لە ئارمانە ئینسانیەکانی خۆیان نەکرد و بە وڵامی نا بە پرسیاری کۆنەپەرستان، زاڵ بوونی ئرادە خۆیان بەسەر هێزی سەررکتی دژمنندانیشاندا. لە ڕۆژانی ئەوەڵی مانگی خەرمانانی ساڵی 195050دا بوو کە خەڵخڵی کۆنپەرست و جەناتکاری خوێنڕێژ بە فمانی خومەیننی کە نەفرەتێکی قوڵی لە خۆراگری خەڵکی کوردستان لە بەابەر کۆنەپەرستانی ئسلامی لە دڵدا بوو کەوتەی گیانی ئینسانە شۆڕشکێڕ و خەباتکارەکانی کوردستان و مەدانەکانی ععدام لە شارەکانی پاوە، سنا، مەریوان، سەقز، مەهااباد وباننا بەخێنی ئەو ئازیزانە سوور بوو بەڵام تا دوایین ساتەکانی ژیانیان سەان لە بەرامبەر کۆنەپەرستانی تازە بە دەسەڵات گەێشت و دانەنوند و کڕنووشیان نەبد ڕۆژەکانی چوار و ن سێنجدەی خەرمانان لە مێژووی سیاسی کۆمەڵە و حیزبی کمونیستی ئێرانداوە بیرهێنەرەوەی سێ ڕووداوی گرینگە ڕۆژانەدا بوو کە جریانی ئێمە سێ کەس لە ڕێبەری بە ناوبانانگی خۆی واتە فات مستەفا سولتانی صدیق کەمانگەر و قوڵام کشا وەرزی لەدەستدا. دەور و نەخشی ئەوان و پتر لە٢500 گیان بەختکردووی ناو ڕیزەکانمان ژیاننامەی سیاسی ئەوانی کردوتە بەشێک لە مێژووی ئەم کۆمەڵگایە لە پێویستی دەزانین کورتەیەک لەسەر ژیانی ئەو سێ پێشەگەی کاروانی گیانبخت کردووان. بە یادی هەموو ئەو ئازیزانە باسپین شەوی چوای مانگی خەرمانانی ساڵی ١68 هاوڕێب بەحمەند جەوادی ناسرااو با غۆڵام کەشاوەرز سییمای خۆشەویست و بەناوبانگی بزوتتنەوەی کمنیستی ئێران کە بۆ چاو پێەوتن لەگەڵ بنەماڵەکەی ڕۆشتبووە وڵاتی قوبرێس لە شاری لارناکا کەوتە بەرپەرلاماری بەکرێگیرراوان و کۆنەپەرستانی کۆماری سدامی و لای ند کاتژمێر بەهۆی کاریبوونی برینەکەی لا نەخۆشخانە گیانی بەخت کرد هاوڕێی غڵام کەشاوەرز یەکێک لە پێشڕەوانی خەباتی کممونیستی لە ئێران بوو وێراای خەباتی بەردەوام و خۆراگری لە سییا چاڵەکانی ڕژیمی پاهلەوی و کێشتنی ئازاری جستایی و ڕوحی زۆر بەردەوام لە ڕیزی پێشەوەی خباتی کممونیستی ئێراندا هەنگاوی هەڵگرتووە هاورڕێ غڵام کەشاوەرس سیمای خۆراگری ناو زیندانەکانی ڕژیممی شاو لا یەکەمین کادرەکانی ئتحادی مبارزانی کومونیست و یەکێک لەدامەزرێنەرانی حیزبی کووننیستی ئێران بوو کە لە کاتی چاالاتی لەناو حیزبی کمموونیسە بەرپەرسیارەتی جۆرا ووجۆری لەوانە ئەندامی کومییتەی ناوەندی حیزبی گررتاسۆ هاوڕێ وڵام هەر لە ساڵەکانی پێششۆڕشی هە ڕووی کردبووە خەباتی سیاسی و. راپەڕینی مانگی ڕێبنددان و دواتر لە دژی کۆماری اسلامی و لە هەموو گوارەکانی دیکەی خەباتدا چالاک و بۆئێرانە هەنگاوی هەڵێنەوە هاوڕێ غڵام کەشاوەرس لە پرۆسی پر لە ئاڵوگۆری ژیانی سیاسی لە ناو حیزبی کموننیستی ئێران تا کاتی گبختکردنی هەمیشە کەسێکی بمەند و خاون هەڵوێستێکی بەهێز بوو هاوڕێی غڵام باوە ئەستۆگررتنی ڕێبەری ئۆرگگانە سرەکیەکانی حیزب لەەوانە ئەندامبوون لە کومییتی سازماندەیی تەشکیلاتی شارەکانی ئێران، کومییتی دەرەوەی وڵاتی حێزب کوییتەی راادیۆ دەنگی حیزبی کممونیستی ئێران و بەرپرسی ڕێکخراوی فدراسیۆنی شۆڕای پنابرەرانی ئێرانی لە دەرەوەی وڵات و ئەندامی کومییتی ناوەندی حێزب دەور وونەخشێکی گرنگی لە بواری فکری و سیاسی و ڕێکخراویی هەبوو. هاوڕێی غڵام لە هەموو ژیانی سیاسی خۆیدا. خەباتکارێکی پاک و پەیگیر بوو لە دژی سیستمی پڕلەستەم وچەسانەوەی سرمایهداری و بەردەوام خوا زیاری وەدی هااتنی دنیاەکی بەبراەر و بێستەم و هەڵاواردن بوو وە سادخانە هەوڵی بۆ دەدا و هەر لەم ڕێگێشدا گیانی ئازیزی بەخت کرد. نۆی مانگی خەرمانانی ساڵی 56 هاوڕێفوات مستەفاسولتانی یەکێک لە ڕێبەران و دامەزرێنەرانی کۆمەڵا. سییمایی ناسرا و خۆشەویستی بزوتەوەی کممونیستی ئێران ڕێبەرری خۆشەویستی کرێکاران و زەخمت کێشانی کوردستان لە شەڕێکی نبراابەردا لەگەڵ ژمارەیەکی بەرچاو لە هێزەکانی کۆماری ئسلامی لە ئاواایی بە ساام لەسەر ڕێگای نێوان سەقز بۆ مەریوان دڵە گەورەکەی لە لێدان کەوت چالاکی کۆمەڵایەتی فات بە ڕێبەریکردنی ناڕزایی بندکراوانی سیاسی لە زیندانەکانی ڕژیم دەستی پێکرد ئەگەر پێشتر تەنیا ڕێبەر و ڕێخەری خەباتی نهەێنی بوو لەم قۆناغە بەولاوە تواناییەکانی لە بواری ڕێبەری و خەباتی کۆمەڵایەتی ڕۆژ لە دوای ڕۆژ پەرەی سند کۆمەڵەوەک ڕێخراوێکی کموونستی کەککفاد و هاوڕیانی 90 ساڵ پێشتر دایان مەززان بوو لەگەڵڕاپەڕینی خەڵکی ئێران لە دژی ڕژی میشا علنی بۆ و دەستی بە چالاکی پڕباری تشکیلاتی کرد. ناوی فاد مستەفااصللتانی و کۆمەڵا لە ڕێبەری خەباتی دەورانی ڕاپەڕنی ساڵی پ حوتی بزوتنەوەی جماوەری لە شاری سنە و پێک هااتنی شوڕای شار لە کۆچی مێژووی مەریوان دە ڕێخستنی یەکێتی جووتیاان لە ڕێپێوانی بەرینی جەماوری لە سنەوە بۆ مەریوان لە پێک هااتنی ئەووەڵین دەستەی پێشمگەی کۆمەڵە لە جمئەتە دێمکراتیکەکان کە لە زۆربەی شارەکانی کوردستان پێێک هاتمونوت لە ڕێخستنیمەقاومەتتی چەکداری لە برامبەر هێرشی ڕژیم بۆ سەر کوردستان دەرەوشایەوە لەگەڵ هێی کۆماری اسلامی بۆ سەر کوردستان لە مانگی گەلاێژی ساڵی56 کاکفوا دەستیداە ڕێخستنی مقاومەتتی شۆڕژشکگیرانەی خەڵکی کوردستان و لە ڕۆژی نوێی خەرمانانی ئەو ساڵەشدا بوو کە لە شەڕێکی نابابەردا لەگەڵ داگیرکردی ڕژیم ئسلامی گیانی بەخترس. وات کومونیستێکی ماندو ننااز بوو کە لە ڕێگەی ڕزگاری چینی کرێکار و جەماوەری ستەم لێکرا و لێپڕاوانە خەباتی دەکرد. بەڵام بەداخەوە پارێزەرانی جەهل و خۆراافەی سرمایەت دەرفەتیان پێ نەدا تا دەسڕەنی هەوڵی خۆی و یارانی لە پێکێنانی حزبی کموننیستی ئێراندا کە ساڵانێکی زۆر بوو هەوڵی بۆ دەدا و یەکێک بوو لە ئامانجە بەرزەکانی بە چاوی خۆی ببینێت. کاچمێر، دوی نیوەشەوی سێزدەی خەرمانانی ساڵی١68، هاوڕێ سەدیخ کەمانگەر ئەندای کوییتی ناوەنددی حەزبی کوۆنیست ایران و ئەندای کومیتەی ناوەندی کۆمەڵە لە هەوڵێکی جەنایات کارانەدا لەلایەن خاائن و بەکرێگیراوێکی کۆماری ئسلامیەوە هێرشی کرایە سەری و گیانی بەخت کرد. سەدیق کەمانگەر سیماایی درەشاوە و خەباتکاری بزوتتننەوەی کمونیستی. یەکێک لە بەناو بانکترین و خۆشەویستترین ڕێبەرانی جەماوەری خەڵکو و بزوتنەوەی شۆڕژکێڕرانی کوردستان ئاژی تاتۆر و تەبێژی ناودار و کااتی دامەزرێنەری حزبی کومونیستی ئران بوو زیاتر لە چوار دەیە هاوڕێ صدیق ئارمانی کومویسم و خەبات لە ڕێگەی ڕزگاری چینی کرێککاری کرد بووە ئامانجی هەموو ژیان و پاشان ئەو ئامانجەی لەگەڵ خەباتی کومونیستی و شڕشکگێرانە تێکەڵاو کرد خەباتی ڕێخرا و نهەێنی لە ئەووەڵین مانگەکانی دامزرانی کۆمەڵا، ڕێبەریکردنی بزوتنەوەی جماوەری لەڕاپەرینی خەڵک لە دژی حکوومتی پاشەتی، ڕێبەر و وتەبێژی باڵی ڕی کاڵ و شۆڕشگێرانان لە بەامبەر کۆنەپەرستانی محللی و ئاینی لە باشووری کوردستان زمانی پارا و ئاگرینی خەڵک لە دژی ڕژیممی تازەبەدە سەڵات گەشت و لە جریانی نەورۆزی خوێناویستنە و ڕێبەری شۆڕای ئنخەلابی ئەمشارە. دااتکردنی شەڕی شۆڕشکێرانە لە کوردستان وەک فەرمانندەیەکی نظامی سەرپەرشتی و بەڕێوبردنی راادیۆ دەنگی شۆڕشی ئێران و نووسەر و وتەبێژی بەهێزی راادیۆ کۆمەڵە بەشداری لە چالاکی جۆراوجۆری سیاسی و تشکلاتی وەک ئەندای کومیتەی ناوەندی حیزبی کموننیستی ئێران و کۆمەڵە بێگومان تەنیا گۆشەیەەکە لە کارنامەی سیاسی و پڕباری هەوڕێ صدی کەمانگەر. وێراای بەڵێنی درێژەی ڕێگای ئەم ئازیزانە هەتاوەدی هاتنی ئامانجە بەرزەکانیان یادی گیانبەختکردوانی مانگی خەرمانان و سرجەم گیانبەختکردانی ڕێگای ڕزگاری کرێکاران و زەحمتکێشان لە ستەمی نزاامی سەرماداری ڕێز لێدەگرین بە عمدی ئەو ڕۆژەکە جەنایەت کارانی کۆماری سلامی لە دادگای ئەداڵەتی جەماوەری ئازار چێشتوی ئێراندا محاکمە بکرێن و نەهێنی جنایەتە بێ ئەژمارەکانیان زیاتر ئاشکابێت و بە سزایی شیاوی خۆیان بکەن.